E Arabash Kurdistan, E Arabash Galitia Koshari Kurdi, E Arabash Namalay Shaya Sarbarzakan, Aizanu Khoshaistan, Hiwadarum, Laharkyam Dinyahan, Norostan, Bashewi Kibash, Birdbetasar, Hiwadarum, Amsal, Salebe, Prala, Bakhtawari, Sarkotunbo, Galakaman, Salebe, Sali Yagirtenbe, Sali Druskirni, Ketiki, Natawi, Vooi, Galia Mala, Hamu Parchakani Kurdistan, Ba Amanju, Hiwakani, خویان بگن امش امرو لا سدین رسیل ای وره باش کوردستان با دریای رنگ و با تابلو جوان برو پیری نوروز چین ایش میوانی کی خوشویست امرو لا سدی آشنا احمد دولت که سالهای اخری که لو بارد از مون کی باشی هيا کومل تابلو جوانی هيا و هر وها لبواری نوسین و من دالان شکاری کردو کله درجه برنامه کدا به وردی چین نا او بابتانه و ئێوەی بەڕێز ئاگادارە بن دیارە ئاشناخان زۆربەی بینەران خۆشەویست ئێناسن بەڵام پێم خۆشە ئاشناخان سەرەتا خۆت بناسێنی هەرچەند زۆربەی بینەران لەوانەیە جەنابت بناسن ئاشنا بن بە کارەکانت بەڵام هەر پێم خۆشە پێناسەیەکی کورتی خۆت بۆ بینەران باسکە فەرموو بەخێر زۆر سپاس زۆر سپاس دەکەم زۆر سپاسی تەلەڤیزۆنی نەورۆزەکەم و هەروەها زۆر سپاسی گەلی کوردستانیشەکەم هەموو بۆ گێڕاگرتنیان بۆ ئەم ساتەی کە لەگەڵ منابن و زۆر پیرۆزبایی جەژنی نەورۆزی شاندیەکەم هەرچەندە درەنگیشە بەڵام مانگی سێ هەمووی نەورۆز حسێبە من ئاشنا ئەحمەد دەوڵەتم لەدایک بووی شاری سلێمانیم لە کوردستانی باشوور خوێندنی سەرەتایی و ناوەندی و پەیمانگەی هونەرە جوانەکانیشم هەر لە شاری سلێمانی تەواو کردووە لە ساڵی 1994 ئەوانی کوردستانی خۆشەویستم بەجێ هێشتووە و دانیشتووی وڵاتی سویدم ئێستا لە وڵاتی سوید دانیشتووم و کاری هونەریەکەم و کاری ئەندازیاریشەکەم و کاری هونەریم لە کاتی پشوومائیکەم و کاری ئەندازیاریشم وەکو پیشەی ڕۆژانم بەڵێ جارێکتر بەخێر بی زۆر خۆشحاڵ بن کە ئەم دەرفەتەدا بێمە و لە سیدی نەورۆز ئامادە بووی زۆر سپاس تا ئاشنا خان چۆن هاتیتە ناو دنیای ڕەنگەو هونەرمەند بەهرەیەکی تایە هەر لە مناڵی ئەوانەیە ئەو بەهرەیە بە هەر شێوەیەک بێسەر هەڵەیە بۆ من ڕەنگ دنیای ڕەنگ دنیایەکی خۆش بوو بۆ من زۆر حەزمە کرد زۆر لێ نزیک بکەمەوانە و دنیای نیگارکێشانیش بۆ من دنیایەک بوو کە تایە ئارامیە ئەداپێم هەر لە قۆناغەکانی سەرەتایی ئەوانەیە دەستم کرد بە کێشانی نەخشەی وڵات و نەخشەی هەروەها وێنەی وانەی زانیاری و وێنەی جوگرافی و ئەوانە لە قۆناغەکانی سەرەتایی ئەوانە اینجا وردە وردە لە دوای ئەوانەیە پەرەی پێدرا لە پێش پەیمانگایە توانیم کە پەرەی پێ بدەم بۆی کە ژیانی وەستا وەکو سی لایڤ ئەوانەم ڕەسم ئەکرد و کارم تیا کرد و وردە وردە پەرەمدا بە هونەرەکەم بە بەردەوامی ڕۆژانە بەڵێ وەختی خۆی لەلایە ما وانەی کە بوو بەناو وانەی وێنە یان ڕەسم کە مناڵەکان لەو وانەدا بووە ڕەسمیان بکێشە نازانم لەلایە ئەوەش وا بوو بەڵێ بەڵێ وابوو ئێتا ئێستاش هەیە باشترین دەرز و باشترین دەرەجەم لەوانەی وێنایە هەبوو لە پۆلەکە خۆتانە باشترین لەویان باشتر بوو یەکەم کاری هونەریت یەکەم تابلۆ کە وەکو تابلۆ ناوت لێ ناو یان نازە ماوە یان هەڵەت گرتووە یانە گەر باسی ئەومان بۆ بکەیت زۆر بیرم نایەتەوانێت تابلۆکانی کە بە مناڵی کردوومە ڕاستەکەی بە مناڵی شێوەیەکی تر بیرەکاتەوانێت دائیمەن یان دایک یا باوک یان کەسێکی نزیک بۆت هەڵەگرێ بەداخەوانێ من ئەوانەم نەدرا بەهۆی چەند هۆیەکەوە هەبووە لەبەر ئەوەی لە خێزانێکی سیاسیا بووین لەبەر ئەوەی کە ژیانێکی زۆر سابتمان نەبووە ئەو شتانە زۆر پەرەی پێ نەدراوە دوایش لەلای خۆمان هونەر زۆر بایخێکی وای پێ نەئەدرا پێش وەخت ئێستا خۆشبەختانە ئێستا زیاتر بایخی پێدرێ بۆیە یعنی هیچ شتێکی لە خەیاڵمانەیە کە بە مناڵی لەو تابلۆانەم کە هەڵگیرا بێم بەڵام متوانم بڵێم کە یەکەم تابلۆی
کدستم پی کردو کا ما بوم هتا پیش او یک کردستانیش بجی بیلم او استیلای و یکم استیلای و بو کا ما مستای خوشویست ما مستای حکمت هندی کاتی که خو من نخوش بوم هتا مال وانه وانه کی هنری دام پیش تقی کرنوی کا ایکیت پیش او یک لپی مانگا ورگیریت او جیانی وسطاو بيلا ستي لايف دوكو غوزا دروس كرني غوزا ورسم وانا او تابلوه ما كاتاكو استش لخيال موكا قتي جبير مناك ناتي تو اهل بستي ما مستا حكمتي شمبير نادي كاتا لما الشوب من خوش بو خوي هاد بولام او واني بيدا بلا رزم لبر اوي زور رزم هي بو لبر اوي كا هات برادري باكم بو بو شوا وستي هاري كريم كاتكا من نت مدارو اشنا خانو كارني كل كردستان هل لو سردمي كلي بو يان بس دان گراوی تو یان پیشنگات بو پم خوشباسی کی وانه من بله من لا سال 1994 وانه ک کردستان بجهشت لو کا تو انا هات من در وانه و کوشتیک ل کردستان دا برام ل بواری هنریه هتا او کو یکم جار ک من گرا ما وانه 1000 سال 2000 دبو یکم جار بو سردانم کردو او کاته هیچ سفر کم هنری نه بو لدوایا 2012 پلانم دانا کله پشنگاب کمانه خوشبختانه 2012 بو یکم جارم بوله پاش 16 سال کا کوردستانم بجهشت هر خود روشتید یا بانگ تا خزان بخزانی روشت موانه لقل هاوسره کوم او کرا کما طبعا لا روشنبيري کوردستان وانه بانگ یې شان کردم کله پشنگاب کمانه چلا ولیر شو چله سلیمانیش لو دو پشنگای تایبتم کردو له ولیر له هول شانه در هر بتنیای خود بتنیای خوم ول سلیمانیش له هول موزخانه لا هولی وزارتی روشنبیری لا هولیر پیش بجداری پیشنگا کی ها بشم کر بروجی گنجانی جهان دونزی هشتی 2012 بو سی پیشنگا به کوی کی کن ها بش دوانی تایبتی خو لوی پیشوازی چون خلق تابلو کر یان نظری خو یان پیتلن یان دفترک دانی هر کس پیشنیار یان شته کی هه لسر تابلو کان بینوسه چون چونی بو گشتي پیشوازی خو بله پیشواسی خلک کا کوتو تو سر اوی کی بو پیشنگا کو اگر کس کله تو نزیک بیت یان هاوریک به برادر یک بیا رگا به خو یاد کا پیش پیشنیاری خو یو پی بعد بو تابلو کانت یا بو کارا کانت یا اگر کس کی میوان یک بیا او کات دفتر یک دا اندی و کوبلین بیرو ور کانت یا نو سرت او کسانی که هاتون سردانی پیشنگا کان کردوا طبعا بو شویش دفتر یکم دا نابو لوانش شتی کی خوش زور کله دوایه اخینی توانه که کسانی که هاتون لو کاتا کتو زور زور سرقالیت او کسانا بس با سریع با زور بخیرای ام بینید او اندی پیشنیاری خوانه نوسن یان رای خوانه نوسن بو پیشنگاکا لوانش زوریش بتایبتی لسلیمانی کمن خندرم لسلیمانی تاو کردوا زور لما مستاکو انا کانم که هاتبون بو یکم جارم بو بو من خوش بو که هاتن بو من سربرزی بو شانازی بو که یکی وکو ما مستاکانی پی منگام هاتبون و بو اوانش دلنیام که خوش بو که یکی لقطابی کانی که گشتوا بپلیک که اوان بتوان شانازی بکن بو که اوان راوستاون لپشتیوانیو فیران کردوا بله ایل پیشنگاکان تابلو فروشی بله لپیشنگا کان که تو سر اوی که لکیو پیشنگا اکی توانه من خوشبختانه لکردستان توانی کمال اگل تابلو کانم بفروشم اولوانش یکی اولوانه خانمی یکمی عراق هیرو خانم یکی اگل تابلو کانمی بدل بو که حالی بجارد با مالی خوی اوش جگای شانازی که یکی کسی که آوائی تابلو کانی منی بدل بو یکی او تابلوی که او بدلی بو ناوی پردی دلاله پردی خوشویستی او زاخو او زاخو من پردی دلالم بشوی کی تر بینی بشوی ک بینی ک پردی خوشویستی ل بین کردستان او همو جهانا هم پردی کی هنریشا هم پردی کی کلتوریشا هم سنوریشا بو من واو ل بر او بشوی کی ابستراکتی تازه تجریدی تازه درستم کردبان نک بشوی کی واقعی کوپی ل بر او بو هر برنگ گر مکان شو رنگی شادی و دلخوش بو یکا هیرو خانش بدلی بو و هر وها زورش لا خاوني كومبانيا كانوا كساني
دەوڵەمەن و ئەوانە ئەوانە هەندێک تابلوان دەکڕیم، ئەوانش جێگەی خۆشیەکە بۆ هەنێک کۆمپانیا شت لێ هەڵواسراوە ئێستا لە کوردستان لە سلێمانیەکەوە. هاوکارانی بەرزم بەشێک لە تابلۆکانتیان ئامادە کردووە تواشای کێن و بادینەوە سدیۆ. دەست خۆش پێ بەڕاستی جوان و سرنج ڕاکێشن تاخانەگەر بڕێک باسی شێوازی خۆتمانەوە بکە ئەو شێوازە ناوی چییە؟ چۆن بەو شێوازە من هەتاوەکو ئەتوانم بڵێم سەرەتای 2000ەکانیش 2000 هەر بە شێوازی واقعی ریالیستی کارمە کرد. بۆ من زەحمەت بوو کە وازی لێبێنم دوای کە بینیم ژیانی ئێستا پێویستی بە گۆڕانکاری و پێویستی بە شتی تازە هەیە، داهێنانی تازە هەیە. لەبەرەوە بڕیارم ما کە شێوازی کتابەتی بە خۆم دۆزمەوانێ، ئەویش ئەوەیە کە سوود لە واقعەکە ببینم و بە ئەبستراکت تیا کار بکەم. بۆیە ئەو بابەتانی کە هەڵێ بژێرم بابەتی واقعیە و بەڵام ئەی گۆڕم بە ئەبستراکت و لەم ساڵانەی دوایشا نەخش و وردەکاری وڵاتی وڵاتانی ڕۆژهەڵاتی لای خۆمان بە تایبەتی کوردستانی ئێران و تورکیا و کوردستانی باشوور خۆمان، حتا نەخشی ئیسلامیش لەبەر ئەوەی کە ئێمە لە وڵاتیەکان کە کاریگەری نەخشی ئیسلامیمان لەسرە، ئەوانم تێکەڵاوی ناو تابلۆکانمە کرد وەکو جوانکاریەک پێمەبەخشی. بە تایبەتی لەم تابلۆکانی ئەخیرە کەەوەی کە دەربارەی نەورۆزە گڕەکەی نەورۆز و لەگەڵ خەڵکەکان هەمووی ئەو نەخشانم تێکەڵاوەکو باگراندێک ریالستەکە وکو باگراندێکەکە نەخشەکانم هێناوەتە پێشەوانێ وەکو ئەبستراکتەکە لەگەڵا تێکەڵاوم کردووە. ڕەنگەکانیش کە هەڵێ بژێرم ڕەنگەکان لێرە کارمەندەکان پیانتم ڕەنگەکان لە بەرەوەی پێشترم ناسنە ڕەنگەکان هەرۆکو خۆی ماوە تاوان ئەو ڕەنگانە منم ناتوانم وازی لێبێنم لەبەرەوەی پیان ئارامە بم ئەو ڕەنگە زەقانە ئەو ڕەنگە ئەو ڕەنگانی کە هاوارەکەن و گەرمانە ئەوان ئارامیەکم پێ هەر ڕەنگانە شەکە لە بەرمارە زلەکان خۆشاش ناخانتۆکو شێوەکارێکی خانم وەکو ژنێکی شێوەکار ئینسان چۆن ئەتوانێت جیاوازی لە ناو تابلۆیکە لە تابلۆیکی شێوەکاری خانمێکی وەکوتو یانی پیاوێک چۆن فەرقی پێ بکا کەمە تابلۆ ژنێک کەمە تابلۆی پیاوێکە لە ڕەنگەکانە لە ناوەڕۆکا چۆن ئەتوانێت جیای کات؟ بەڵێ، ئەتوانم بڵێم هونەرمەند ناتوانی جیای بکەیتەوانێت کە ئەمە ئەگەر نەیبینی تونەی ناسی کە ئەمە خانمێکە یان پیاوێکە تابلۆکەی دروست کردووە. بەڵام هەنێ جار هەنێک شت هەیە ئەتوانی بۆی بچیکە وردەکاری هەندێک نەرمی ڕەنگەکان
هەندێک بابەتەکەی هەڵبژاردننی بابەتەکەی وای لێ بکە کە بزانانی کە ئەمە خانمێکە کردوێتی. ئەمەش مانای ئەوە نییە کە خانم ئیللا بەو شێوەیە تابلە دروستەکە لەوانەیە پیاوێکیش بێبس بەو شێوەیە هەستێکی ناسکی هێچکە هوەرمەند وەکو ئێمە هەموو مانەزانین کە هوەرمەند خاوەنی هەستێکی ناسکە کا زوو زووتر لە کەسێکی ئاسایی هەست دەکات بە کاریگەرەکانی چواردەوری. ئەمەش وای لێەکە کە چۆن دەربڕین و چۆن ڕێکدانەوەی لەسەر ئەو کارە هوەرەی کەیکادی ترچ مۆسیقا بێت داهێنان نواندن بێت شێوەکار بێ نیگارکێشان بێ ئەوانە ئەتوانی بە شێوەیەک هەمانە هوەرمەندی پیاوە کە لە مەجالی کە زیرەکە لە مەجالی دورین و خەیاتیە ئەوانە وردەکاریان زۆر زۆر لە یەک کەسێکی ئافرەت باشترێکیشە. نازانم یعنی من ناتوانم بڵێم کە جیاوازێکی ئەوتۆ هەیە، بەڵام ئەتوانی بڵێ جیاوازی لە بینی هوەرمەندێک بۆ هوەرمەندێکی تر ئەو بەچیەوانە ناسراوە ئەو کەسێکی تر بەچیەوە ناسراوە. بەڵام زۆر جاریش هوەرمەندی ئافرەت زیاتر بابەتە ئافرەتەکان هەڵبژێرێ، بابەتەکانی کە تایبەتن بە ئافرەتەوانێ کە وەکو چەوسانەوەی ئافرەت وەکو ڕۆلی ئافرەت لە ناو کۆمەلگایە ئەم شێوان ئەم بابەتانە زیاتر هەڵەبژێرێ بۆ ئەوەی کە پەیامێکی هەیە بیا بە کۆمەلگا هەنێک جار بۆ شاتوانی کە باشە. تابلۆیەک چۆن لەلای ئێوە دروستە بێ لە پێشا بیری لەکەی تۆ یان شتەکان حازرەکەی یەکسەر دەستی پێکەی چۆن چۆنی تابلۆی لای تۆ دروستە بێ؟ ئەوە زۆر زۆر جیاوازە. هەنێک جار هەیە جاری وا هەیە بیرەکەیەتە خەیاڵتەوە، جاری وا هەیە لە کاتێکایکە زۆر زۆر شێواو نییە بۆی کە تۆ دانیشی تابلۆیە دروستکەی. مەسەلەن جاری وا هەیە نیوە شەوە لە خەواتێ تابلۆیەکی وا دروستکەی باگرانندەکەی وا بێ، جاری وایە لە ناو پاسەکە ئەڕۆی لە ناو سارەیەکە ئەڕۆی بە خەیاڵ تایەکە شتێکی وا دروستکەی بۆ بابەتێکی وا، یان تابلۆیەکە بینی یان شتێکی ترەوی این ئینسپرشن وەرەگریت. بەڵام جاری واش هەیە ڕێککەوتووە کە تابلۆکەم بەسپێتی دانا بەرامبەری خۆم دانیشتم بیرم لە کردوتەوانێت چه فیگورێک چه هێڵێک چه ڕنگێک دابنێم و لە دواییە بابەتەکانی وردەوردە بۆ زیاکەم. ئەگەر فێناسی تابلۆمان بۆ بکەیت تابلۆ چییە؟ تابلۆ بۆ هوەرمەند ژیانە، ژیانی خۆیەتی وەکونەوەکانی وایە بۆ کۆمەلگاش مێژوویەکە کە تۆمارە کللتور و ڕۆشنبیری کۆمەلگاکە تۆمارەکە تابلۆ ئارامیە بۆ مرۆڤ کە سەیر تابلۆگەکەی بۆچی کەسێکی ئاسایی هوەرمەندیش نەبێ کە ئارامە بێ کە سەیر تابلۆگەکە یعنی خۆی تیادۆزێتەوانێ. یانێ لەم جیهانە پانوبەرینە داتوان بڵێم شوێن نیە و ماڵ نییە کە تابلۆتیانە بێت لەگەڵ ژیانی ڕۆژانەی خەڵکایە. بەڵێ، بە هەر شێوەیەک بێت تابلۆی ئیتر تابلۆی تیجاری بێت تابلۆی هوەری بێ بە هەر شێوەیەک بێ مهم ئەوە کە کەسێک نایەوێت لە شوێنێکی چۆڵا بژی ئەتەوێ ئەو فراغی کە هەتا ئەو بۆشایی کە هەتا بە شتێک پڕی بکەیتەوانێت کە پێی ئارامە بیت. باشە، دەوری سەرەکی لە تابلۆیەکە چی ئەوینە شنەخان ڕەنگە یان ناوەڕۆکە؟ ئەتوانم بڵێم هەردووکی تەواوکاری یەکترین، بەڵام بەلای منەوانێ ڕەنگەکان تایبەتمەندیەکی تایبەتی هەیە کە وای لێ ئەکات کە سەرنجی خەڵکەکە ڕاکێشێت، هێڵەکانیش لە دانانی دوو ڕەنگ لە تەنیشتی یەکەوە هێڵەکە دروست دەبێت. هێڵەکەش وەکو بڵێن تەواوکاری ناوەڕۆکەکەیە. ئەتوانم بڵێم هەردووکی زۆر زۆر سەرەکیە و زۆر گرنگگە لە تابلۆیە. ئێوەکو خانمێکی شێوەکار ژیانی ژنی کورد چەند ڕنگدانەوەی هەبووە لە ناو تابلۆکانیەوە؟ بەڵێ، ژیانی ژنی کورد بێگومان ئێمە لاریمان لەوە نیە ژنی کورد خاوەنی مێژوویەکە مێژوویەکی لە چەوسانەوەیە لە سەرکوتکردنە لە سەبری هەیە لە زۆر بابەتە یانی ژنی کورد هین کراوە مافەکانی تۆزێک پێشێل کراوە هەبووە. بەڵێ، بەڵام وەکو کوردیەکیش لەگەڵ ئەوەی بەربەستی خۆی هەیە تایبەتی وەکو ژنێک هینی کۆمەلگاکەشی لەسرا وەکو میلەتیش لەسەرەتی ئەمە وای لێ کردووە کە ئافرەتی کورد زیاتر لە کەسێکی ئاسایی کوردیان لە پیاوێک یا لە مناڵێک زیاتر خەمەکان هەڵەگرێ زیاتر ئەو بەربەستانە بۆی بۆتە بەربەستێکە
اگر رجای کی چاره سری کی تایبتی ندوزی توانه لوانه ضرری کی زور بده به آفرتکه بلام خوشبختانه زوری آفرتانی کردمان اونده بهیزن که اتوانن خوان در بهنن لا او بربستانی که بروریان هاتو توانه و که بروروشانه بتوانن روزانه اتر به هشی و یک بیت اوانه کارگری که خوشی هست. ل تابلو کانی منیش بیگمان هر دو جوره که شکان رنگی داغ توانه. چه وکو کردیک با شوکی گشتی؟ چه وکو جنیکیش؟ وکو او کارگرانی که بسر جنی کرده هاتو. بله. ولی عزیزان و خوشایستان برداومین ل سر برنامه کمان خانمی شوکار آشنا احمد دولت ل استودیو آماده. سیش تلفن کن اکریت و ایوی ورزه تو آن پیوندی من لگلا بگن هر پرسیاری اشتهکتاین لسر کاری شو کاری و لسر او تابلوانه که آشنا خان درسی کرو پرسیار بکن آشنا خان او کارانه که لدره وی کردستان کردو تا دیار کمال اکتی بوشتر لبردست آیا پیما به اوانو چلکیانه که لدره وی کردستان کردو تا اگر باسی که آنه من ببکی و اوشتانیش که پیویست پیشان بی بدهی لکته بکنه چالکی کانی در وی کردستان لصالی 2011 دستی پیکرد. اولش به یکم چالکی مورکشوب یک بود لولاتی هندستان بچداریم کرد لیه. لیه لقل چهل هنرمندی جهانیه لیه تابلو من یکسر ل برچاوی یکتری دکیشان تابلو کانیش رخراو یک بود رخراو که حالا یکرب و خوی لدوایی تابلو کانی افروش توانیو ایک ایدا با یارمتی بود من دالانی فقیری ولاتی هند. بله. اما وایلی کردم لگو تابلوانش که درس معنا کرد لیه کاتالوگیم با درس تکردین و هیچی تایبتیم با درس تکردین لیه پیشانگای تایبتی بو. اما شوایلی کردم کافیری کردم من چون بیف کمانه که لوجوره پروژانه لکردستانه. بری اوی بری. بله. اوست بدخوانه هنگ که خم مند از یوتان داره و تو زیک کم کوریه. لگلای تلفن کاغذی تو این تو بیدوزی تو براز و هیی من لگلای مریوانه و کجا و هیی یانو کاتد باش. کجا و هیی براز و کاتد باش. یام کجا نجیبیم کاتد باش. سرچاو برازم فرمو. دست خوشیم خم براز. براسی کار کنی جوانان کاک لج بگیان. هر بچه ای زورش فاز برازم. کاک لج بگیان. اتوانم پرسیاره کاملا خانم بیلم بتواند شیوه عبدالله و جلال ما بکشه تگری لعکانه. بله اوش پیش نیاره که. بله کاغه و بگیان. بله زورش فاز برازم. اگر خسک ترته فرم. نه ولات دست خوشی بنام کت کنم دست خوشی و خانم برای دچار. هر بچه زور سفاس برازم زور سفاس او کارت کرده وی که شاید پیاد کرده آشنا خانش. بله ببورن که آمادم نکرده بو اما طبعا ام کتالوگان که بود درست کردین هچ کسو لپاره که خویه که کارکانی که هینه بی منیش طبعا نیروانه یکم جارم بول سوی دوانه باگیان کرده بوم بناوی سوی دوانه بو او تابلو تر لوی که شاید بله تابلو که لوی که شام بس ام تابلو برده بوم لگل خوما بو اه لوی سی تابلو هم که شاو او تابلویان لوی دانه و چی تر بو آنه که لوی که شاید ناروکه باسی لچی کن ناروکه که زیاترینی وکو لو بابت شوالی لو بابا تبو و اوكاتا سردمي اوبم كوكو حزمني واقعيش كم وشوي يا كم جاريش بو دور كوان لا ولاتي سويد بو كاريكي هنري ولوج ولاتي هنديش هينكي هبو ناتوري كي هبو كان زيك ولا ناتوري كردستان او زورم حسك يكم يكتابلو لا تابلو كانم دانشتم يكسر رسمي ناتوري منطقه كم كركلي كاركان مان لي كرد زور لا شاخه كان كردستان ولا دارو درختو ارزكي ودارو بردواني همو بونو هيني وكو كردستان وابو تا مزروبم تابلو كم لو دروس كرو تابلو كي ابستراكتيشن دروس كرد اول هندستان 2011 2012 لولاتي قطر بوركشوب كي جهاني هم اميش هر كومل هنرمندي جهاني بو لي بانيان كردين ام اماش ام كاتالوجان بدروس كردين لما شهر اين نشت هر يكو هناك مان هي
لاپارەیەک مان هەیە بۆ ئەم کەتەلۆگە ئەمە وڵاتی قەتەر سەمپۆسیۆمی ئەسمەخی ناو بوو سەمپۆسیۆمی ئەسمەخ لە 2014 شادیسانەوە بۆ ئەتەلی ئەسمەخ بانگیان کردمەوە بۆ جاری دووەم وەکو کوردێک بۆ سەمپۆسیۆمی ئەسمەخ بۆ ساڵی ئەمساڵ پێشنیاری سێ هونەرمەندم کرد لە کوردستانەوانەیە کە بانگهێژیان کردن ئەویش کە هونەرمەندی بەڕێز محەممەد فەتاح لەگەڵ خاتو هونەرمەندی بەڕێز ساکار فاروق و کانی فاروق هەرسێکیان ئەمساڵ بەشداریان کرد لە مانگی دوودا بوو لە کوردستانەوە ڕۆشت بوون بۆ ئەوێ بەس من خۆم لە ئەتەلیەکەی بووم پێشتر لە مانگی لە سەرەتای مانگی دوا بوو طبعاً بەهۆی ئەوەی کە من سەفەر ئەکەم و زۆر کۆنتاکتم هەیە لەگەڵ هونەرمەندانی جیهان ئەوانە کە بانگهێش مەکەن منیش لەوێ ئەمە دەرگایە بکەم ئەوانەیە پرسیاران لێ ئەکەم ئایا ئەتوانن کورد بێت لە کوردستانەوانەیە بۆ هەنێک وڵات شیاوە کە کورد بێت و بۆ هەنێک وڵات هەیە بەهۆی پێناس و ڤیزە و ئەوانەوە زۆر شیاو نییە قورس زەحمەتە تا وەرەگرن هەنێک جار وەریشی ناگرن وڵتان فراوانە هیوادارم هەموو هونەرمەندەکان دڵیان وابێ بوارکەنەوە بۆ ئەوانە تریش سپاس دەکەم من ئەو بوارکردنەوە و بوونی هونەرمەندانی تر لە چواردەورم بە هێز و قووەت یەزانم لەبەرەوەی ئێمە هەموومان بەیەکەوانەیە کەس بە تەنها ناتوانێت کاری بکا کە هەتا هەتا بەردەوامی دنیایەکی پاکە ئەبێ ئێمەش دڵمان پاک بێت ئەبێ ئێمەش بتوانین دەرگا بکەینەوە بە تایبەتی بۆ گەنجەکانمان لەبەرەوەی ئەبینم هونەر لە کوردستانە هونەرمەندان لە کوردستانە لە مستەوایەکی زۆر زۆر بەرزایە هیچ کەمتر نییە لە مستەوای هونەری جیهانی وا چۆن پێشوازی ئەو خەڵکەی کە ئەو خەڵکە بیانیانە کارەکان ئێوەیانە دیاهین شێوەکارە کوردەکانیتر پرسیار چیان لا دروستە بوو چۆن سەیریان بڵێ زۆر لە هونەرمەندانی بیانی هەنێکیان هەیە هیچ شارەزایان نییە دەرباری کوردستان بەس تەنها کوردستانیان بیستەوە بە تایبەتی بۆ کە باسی هەڵەبجە ئەکرێت و باسی ئەنفال و باسی سەڵدام ئەکرێت ئینجا ئەزانن کوردستان کوێیە ئەوەش ئەتوانە بڵێم بەداخەوانێککە هەڵەبجە بۆتە بابەتێک کە کوردستانی باشووری ناساندووە باین و سەددامیش بۆتە بابەتێک کە خەڵک بڵێ بەڵام ئەوان نازانن ئێمە وەکو میلەت چۆنین بۆیە من پێم خۆشە بە دائیمەن خەڵکی کوردستان بێتە ناو ئەو شوێنانەوە بۆی بزانن کوردستان هەر شەڕ و جەنگ و ئەو شتی مرۆڤی و جوانی شتی مرۆڤی و جوانی و کلتوریشمان هەیە بۆیە خۆشبەختان هاتاوەکو ئێستا هەچ کوردەکان کە هاتوینەتە دەرەوانێ هەموو پێشواسیان کردوین و هەمووش کۆنتاکتیان بەستووە کە خەڵک زۆر هونەرمەندانی تر لە وڵاتانی ترەوانە دیسانەوانە بانگمانەکەنەوە بۆ نمونە بۆ وڵاتی میسر بۆ سەمپۆسیۆمێک غەردەقا لە 2012 بوو ئەویش بانکرام لێوانە منی شەش هونەرمەندی لە کوردستان ئەوانەیە پێشنیارم کرد هاتن خۆشبەختانە و فیزیان بۆ یانێ و لە دوای زەحمەتێکی زۆر لە دوای ئەوانیش بۆ ساڵی دوایتر 2013 کۆمەڵێکی تر هونەرمەندانی تری کورد ڕۆشتونەتەوە ئەیە دوا بزانم ئیتر ئەمە بەردەوامی میکرا لێرایە من دەوری خۆم لا ئەبم بۆ من یەک جار بۆ جێگایەک بچم بەسە لەبەرەوەی کۆمەڵە کۆنتاکت دروست دەکەم ئەو کۆمەڵە کۆنتاکتە دوایی سوودی لێ وەرەگرم بۆ دواییتر کۆمەڵێک دەرگاکەمەوە بۆ کۆمەڵێکی تر ئەوانیش سوودی لێ وەرەگرن بۆ کۆمەڵێکی تر هیوادارم هەموو کەسێک وا بیر بکاتەوانە کە بتوانێت سوود بگەێنێ بە کۆمەڵێک تر بۆی بتوانین هەمومان بەیەکەوانە ڕێبازێکی هونەری تایبەتی دروست کەین لەم سەردەمایە کە ئێمە ئیتیا ئاژین کە بە قوت و بەهێز بێ کە دوای مێژوو و باسمان بکات زۆر سپاسداشنەخان تەلەفۆنێکمان لەگەڵای بەڕێز کامیل لە سەقزی ڕۆژهەڵاتی کوردستان ئەم کاتت باش بەڕێز کامیل بەڕێز کامیل ئەم کاتت باش بەڕێز کامیل لەگەڵمان ماوی بەڕێزم بەڵێ تەلەفۆنەکەی پسرا بەڕێز مەلا عەلیمان لەگەڵای لە سمبێل بەڕێز مەلا عەلی دەم باش سمبێل سەرچاوم قوربان فەرموو ئەس نەوزێژ حولکە و خوشکە ئاشنای پیروز دەکەم هەر بژیت ئەس ڤێ نەوروزێ ئەزێ نەوروزێ پیروزکە پۆشە بەعسار هونەرێکم ئەس ڤێ نەوروزێ دەستێکێ درێژ سەرک ئۆپ و پیروز دەکەم تەڤۆیە گەلێ کورد هەر سەپۆسی کوردستانێ داخۆز و هیڤیامش خودا هەبە ئەم نەوروزە ببە وەسیلە ئازادی سەرک ئۆپ و گەلێ کورد هیڤیدارین هیڤیدارین سەرکەوتنا یە پەگێ ڕۆژ ئاوا گازیامش بوو تەڤۆیە کورد ئەبە ملەتێ کورد ئەبێ خوازانە کورد گوهێویل بانگ ئەوازیە ڕۆژ ئاوا بچادرا یە پەگە
دازی وقتی دو سفر بلگ اعلان که یه هر کسی بشه دستگی نداره بلا قصیر عفو که نشه بشه کردم بله چونگی ای رو قدر آمه و روش آباره از دوباره به جشن همیا پیروز کن او جشن نده به وسیله آوازینا کنگران اتوی این شبا و سرسفینا گلی کن و هر بجاتلیم باکر هر بجی یادی اصر خوشکا هنر آشنا پیروز کن هنر لازم اوج بنگه آواتینا دولت هست بله او انسان اولت بلیل آواتینا ملت هست که به دولت هست که بد لازم هر تشتری موجود بد بله هنر ایک شوا تشتری بنگهی نه از وی هنر رو وی تعبای وی خبات رو پیروز کم از خواب رو سر کفتن اجبوه دیکن کاره وی هنری ده اجبو همی گله کرد و یا پسر ها بگرم گرم هر بجی قربان گلکس فاز برز من علی جو پیوندی آوا گلکس فاز هیوی دارم ام سال سالی با آمانزگینی آوا تو آرزوکانی گلی ایمه بیلی همو پرچکانی کردستان برز خبات من لگل آیل بغداد برز خبات هم کاتت باش بله دمت باش او یه دینری تا ام بیجی میوانی تا بخیر و خوشان دابنن و اسی بیدارم جی اف سال سالا که برکت دی با توای گلی کرد و برای کانال وی خوش تیوی و برای کانال وی همورین از ججن هر تاکو کرده که پیروز دیگم هم کردستان و هم سرانسر جهان و ججن سروت خوش تیوی برای و امدوجین ججن سلامتی جی با امام جلالی که بزوریت کردستان بزوریت ناف گلی خوزا و ججن سروت بارزانی پیروز دیگم و ججن بر آقو جی دیتا پیروز کرن او جی ربر گلی کرده و اسیدی دارم جی کباره جی برنامه را براستی جی او خانم هیجان جی اشاره تک لجه هکی پیدا مدوید از تیربینیه که بدم آنکو وقت بیشن کومت ملاحظه که من هده بوگه چندی جی براستی جی لی مخابن اوه خانم برش کودی هنر کردستان زور برزه بله بله راست هنر کردستان زور برزه اگر ام کردستان ام بیشن کردستان بگشتی یعنی او کشو او آلوزی دشمنی من همون جارا کردستان داگیر گیریه به زمان زی هنر کردستانی برز بیتن نه سبارت درباره حلب چشی براستی جی او گوتنک آجی خود آوشی لی ای رو اگر ام بیجن حلب چا ام تارم بیجن کردستان جی ام تارم بیجن پیوا شهیدی بین حلب چا پیوا پشمرگه ها چونکو جان خود کرا قربان بسالا خواست کری که پیناوی امروز کملت باشور کردستان او اسکیوی بکم پارچه دیر کردستان جی وز باشور کردستان اف آزادی الباشور هی جی اف پارچه دیر جی با ما به آزادی ببینن او جی هر براید منه چه جوانتی دنابرا روش حلاتو ام بجین باشور و روش آبا باکور جی بینن لی مخبرم از جو خازم برای کنال و ماموستای برس نزمگین گلانی براسی جی من اگر ام بنیرین نوروز این سال اوان بیجن اول دیاربکری حتا بیجن حتا را گهاندین جی براستی جی او پیام اگا گلگا گرنگ بو براستی جی پیام اگا جی خود بو لی مخابن از دما ملاو نوروز تماشه بگیر اف بس آلای کردستان از نوز ده هر زوری کن بو اگر اما هر چهار پانچه کردستانه بیگیری بی آلای بگن که او آلای سر دست مارا محبات سر دست پیشانوی منی براستی جی بلا ام کردی آلای بپاری جی با که دجمنی من جی حسابه که با ما بکن براستی جی نی محابن لبان پرچه دید کردستان نزانم افرنگی کرداتی هستی نتوائیل دفع نی رونه اشکارا اگر هنگی آلای قبول نکن سر سر کردستانه و امه و نتوائیل و کنگری نتوائیل چه واره واره در خستن منی پرزگری که نه بلا نبنه سیاسی دی بکن بلا هنرمند دید محفل در گای مواقی پتر بچن از ناو زبا که دا پتر جبا کامتی بگهینن پتر خبات بگن که از پارک دیم نوزی که یک دیم مکی کشمی نه با که ما کشه که نتویه های مادم ما کشه که نه هم ایک نتویه نه چی جوازی دی ناو برا روشالات و بیجن باشور و روشالا باکور مینن بمینه خیر و خونشا دا خوزا سرکتنی بوه و بو میوانت از که موسیف تکنجی خباتکار بن هم خوری گل خوب بن دی جواز یسیلی دیگم هر بجی برس خبات لبغداد و اسفاد و برس هاوین من لگل آیل بیخ برس هاوینم کاتد باش
والله هاوین برا یوادان پەیوەندیەکەی گرێ باتەوە بەرز مەلەکمان لەگەڵە لە بناری قەندیل لە بەرز مەلەکەم کاتت باش ئێوارە باش کوردستان ئێوارە باش خاڵە نەجمەگیان زۆر سوپاس بەرز جەژنی نەورۆزتان لە پیرۆز بە خاڵە نەجمەگیان هەر بژی لە ئێوەی شەرەوە خانمی بەرز کوردە پیرۆز بێ جەژنی نەورۆزت نەبەزی لە ڕێی سەروەرزی هۆزت دەستی داگیرکەر لە خاکت ببڕا ئازایی بێنە و ئازادی بکڕا جەژنی نەورۆز پیرۆز دەکەم لە سەرۆک ئافۆ لە سەردەم گریلاکانی کورد و کوردستان پیرۆز بێ لە بنەماڵەی سەروەرزی شەهیدان لە هەر چوارپارچەی کوردستان پیرۆز بێ لە بنەماڵەی زیندانیانی سیاسی و هەروەها زیندانیانی سیاسی لە هەر چوارپارچەی کوردستان پیرۆز بێ لە دایکانی ئاشتی لە ڕۆژهەڵاتی کوردستان پیرۆز بێ لە کچان و کوڕانی ئاپۆتی لە ڕۆژهەڵاتی کوردستان کە دەستیان داوەتە خەباتی شۆڕش بۆ ئازادی گەل و نیشتمان و خاک و ئاوەکان خاڵە نەجمەگیان دەستخۆشیتان لە دەکەم بۆ بەرنامە جوانەکەتان سڵاو ڕز و خۆشەویستیم هەیە بۆ ئاشنەخان هیوای سەرکەوتنی بۆ دەخوازم داواکاریم هەیە لە هەموو گەلی کورد لە هەر چوار پارچەی کوردستان یەک قسە بن یەک دەنگ بن یەک ڕەنگ بن دێن پشتیوانی بکەن پشتگیری بکەن لە گەلی ڕۆژاوا کە سەرکەوتنی گەلی ڕۆژاوا سەرکەوتنی گەلی کوردە لە هەر چوار بەشی کوردستان هیوادارم هەموو هێز و توانای خۆیان بخەنە گەڕ داواکارم کە هەموو هێز و توانای خۆیان بخەنە گەڕ لە هەر چوار پارچەی کوردستان بۆ ئازادی سەرۆک ئاپۆ بۆ سەرکەوتنی گەلی ڕۆژئاوا هەر بژی خانمی بەڕێز زۆر سوپاس بۆ بەشداریت زۆر سوپاس ئازیان خۆشەویستان ناوبەری کە دێنە تەلەفونەکان لەگەڵ میوانی خۆشەویست بەردەوام بین دیسان جارێکی تر ئەگەر دەرفەت بوو تەلەفونەکان ئەکرێتەوە دیارە هەندێک لەو بەرزە هەندێک پێشیاریان هەیە مەسەلەی ئەڵاوانە ئەوە کێشە نیە ملەتی کول لە خەباتەکەیە سەرکەوێ دوایی ئەوانەی چارەسەرە بێت بەڵام دیارە هەموو شتێکی کوردەواری ڕەمزێکی خۆیەتی و هیوادارم ملەتی ئێمە ڕێزیان لێ بگرنن هەر پارچەیەکی کوردستان ئاڵای تایبەتی خۆی هەیە قیچەکە بە ئاڵایکی گشتیش هەبێ ئەوە لە ئەو کاتێک کە کورد سەربەخۆ بوو ئەتوانن بڕیارەدەن کە چه ئاڵایکیان هەبێ ئەو ئاڵانەی کە ئێستا هەیە جێگەی ڕێزە بە خوێنی شەهیدان بە دەستکەوت چی لە ڕاستیدا پێویستە هەموو ملەتی ئێمە ڕێزی لێ بگرێ لێرە ئەبینی ئەنجومەنێکی ڕێکخراوێک پێنج شەش کەسن ئاڵای خۆی هەیە و ڕێزی لێ ئەگیری پێویستە هەموو ڕەنگەکان لە ناو گەلی ئێمەدا ڕێزی لێبگێری حەساسیەت لەسەر ئەو ڕەنگانە دروست نەبێ کێشەی سەرەکی ئێمە یەکگرتنێکی نەتەوەییەوە هەروەها بە ئامانجگەیاندنی خەباتی گەلی کوردا و ئازادی کوردستانە لە ژێر دەستی ئەو حکوومەتە داگیرکەرانە و ئامانجی سەرەکی ئێمەیە ئاشناخان ئەگەر شتێک تێ لەسەر پێشنیاری و بینەرە خۆشەویستانە و ئەو تەلەفۆنانێک کە هات بۆ مان توانی باسیکە ئەگەر نە بچینە ناو پرسیارەکان نه شتێکی وانە بەسی منیش هیوادارم کاروەکو ئەڵێن هەموو پارتەکانی کوردستان ڕزگاری تەواو بەدەست بهێنێت بەهاری کاری یەکتری کاریگەری ئەوروپا ئاشناخان لەسەر کارەکانی تۆ کە هاتیتە ئەوروپا جەنابەت باست کەوتە لە ئەوڵە و کاری ڕیالیستیتە کرد جەنابەت ئایا ئەوروپا کاریگەری لەسەر کرد کە شێوازەکەت بگۆڕ یان بەگشتی ئەگەر باسی کاریگەری ئەوروپا لەسەر کاری شێوەکاریەوە کە گۆڕانکاری لە ڕێبازی هونەرەکان هونەرەکەی خۆمدا وابزانم پەیوەندیەکی نەبوو بۆی کە لە ئەوروپا بم یان لە ئەوروپا نەبم لەبەرەوەی ئێستاش لە کوردستانیشە هەر هەمان کاریگەری هەیە جیهان هونەری جیهان بوو چکە بووە بەڵێ ئەیەوێت هونەریش حەتا بەپێی سەردەم بەرێ بە ڕێگاوانێ مۆدێرنزم و ئەو شتانە هاتۆتە پێشەوانیانی وای لێکات تەسیرەکات کارەکاتە سەر چ هونەر بێت مۆسیقا بێت هەموو شتێک بەرەو بێت تەکنیک بێ هەموو شتێک بێ تەنانەت هەر حەتا جۆری خەباتی سیاسیش ئێستا جیاوازە لە چاو پێشوویە ئەوە بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی تایبەتیش بێگومان لەبەر ئەوەی کە من لە کوردستان هاتومەتە دەرەوانێ لە جەوێکی داخراوانێ هاتومەتە ناو دنیایەکی ترەوانێ بێگومان شت زیاترە بینم خەڵک زۆرترە بینم کاریگەری ئەبێ لەسرم و ڕووداوەکانم بە شێوەیەکی ترە بینم نەوەک لەوەی کە لە ناو ڕووداوەکانە بی لەوێ بێگومان ئەوەش کاریگەری هەیە لێرەدا ئەگەر پیشنگاکی شێوەکاری بێ ئەچی دیا چوویت بۆوان بەڵێ بێگومان پیشنگا وەکو شوێنی پیرۆزی هونەرمەند وایە
لحظ جگه اگه جایی به پیشانگه هبید پی خوش او هنرمند بچید ببینه و کشتی که حسا که بزانه چوانه هنره که لچه مستوه که شتی که تازه ایلی و فیر بیه انسپرشنه که ورگریه لو تابلوانه دیاره هنر پیناسه همو کمالگای کشه هیوادارم لکردستانی همه بگشتی و لو بشه که لباشوری کردستان کهیسه آزاده بتوان رکه بایخی تایبتی بدره به هنر لبروی شعوری که انسانی لای خلق درسکا روشن بیری لای خلق درسکا هنر بگشتی هیوادارم بایخی پی بدره او بوارده توایی دین سر و بزاین آیا چنده بایخیانده و چنده برو پیری او پیش نیارانه که جنابت بوانه کرده دوایی دین سر و جنابت لیر بحثت کر که کاری اندازیاریت کرده و تواوت کرده پیم خوش پیوندی که کاری شه و کاری لگل اندازیاریه چونه کاریگریان لسر یک چونه با تو بله وکو بوته من لسر تا دا ما مستابم ما مستای قناغی سرتایی بوم کلا کردستان خوندم ولی پیمانگه هنر جوان کن ندوایا لسر تا که هات مسوید کارم کرد و کو ما مستای هنر لشان قناغی کی جوازه چبو منال چبو جورا ل به هوی چن هوی کی تندروستی وانیا لسال 2006 دارم تو اینی برداوم به ملکاری ما مستایتیا با و کبلن با فول تایم لبر اول ناچار بوم که پنابر مبر اوی که خوندنی که تازه بخونم منش لناو همو خوندن کانا کاری خوندنی اندازیاری هستم کر که نزی کلیم او اما که پریش بگنم کاری شو کاری خود توانی یارمتی دو اول بله لبر اوی لاندازیاری من اندازیاری او آورو لبیا رسم کردنی بوریکانی او آورو کلجر ارزا ارون و دابش کردنی بشیوه که گنجاو لگل سردمکا لگل خانوکانا لگل جادوبان و رگوبانا او من ای بسموانه بوی که چون تابلوی کم هی اتوانم دابش کردنی فیگرکان و دابش کردنی بابتکان لناوی ها چون دای انام که هشتی لجگی خویدانی مو که توازن بیتو که و سیری اکم جلبر او با من گنجاون به کوانه هر دو کیک اندازیاری و کاری پیش این بکاره هنمو هم خوشی و چیز و سودی کج لکاری هنری که موانه ایم باو و هنری کشم لکاتی پشون دا بکاره هنم بله هر بزی سرکات سوی سپاس تکم اشنا خندیاره همو ملت خوانی کلتوری تایبتی خواه همیشه که ملتی کرد کلتوری خومن هاو دیار همو کلتوری کشتی چاکی هاوشتی خراپی شه ها بگمان او پرسیاره که آیا کاریگری کلتور لسر کارکانی تو هر وها کاریگری کارکانی تو لسر کلتوری ایمه کرد پیم خوش باسه که اومان بله کلتور بگو منو که خود وطد کلتور کاریگری که هی لسر همو من ببی اوی که پی بزنین یا پی نزنین به آگاه خومن یا به آگاه خومن چون که ایمه کلم ملتی که گوره ابی تو یت دنیا وانه و جوره آبی تو یان کاملا قلم اگر دورش بیل ناو او ملتا لناو کاملا اشتراب جیم بس کاریگری کاملا خلقی ترج لسرت که لهمان لناو همان ملتا و کم ما بسم کرده کرده کانی چوار دورم او واد لی اکا ک پابند بی بس ریت وانه به هنگشتی کلتوری خود و هم بو هنرمندش کلتور و کرگی رگی هنر وای کلتوری که به من توانه جوانتری که لناو کار کانتا نوگلوی که خود بگاری تو بیگانه بید با کلتوری خود با من کلتوری کردی دوره کی سرکیه لتابلو کن ما پیم خوشه که اگر با شتی که بچوکیش به اگر به تو تابلو کنم تیابد لحینی هنی کردی هنری کردی تیابد او وکوشتی تایبت مندی که یاد با آشنا و که هنرمند بله زور سپاس تلفن که من نگله لشارکه اول سلمانی خوشویز برایز رژینم کاتد باش برایز رژینم کاتد باش شاید گفتن از رژین هر بچی برای از مگر دنی تلویزیون که تو از کس کی باید به باشی گیم علیت بفرمو. بالا بسیار شو. بالا فرمو. خوشی او برنامه لیه کم که کد از بدینو جزی نورزی شالی پیروز بی. هر بچی لیوش پیروز بی زور سفاد برازم. آه با
خیراتی او خوشک برازه شکل و هیوادارم او خوشک برازه لکارگانی از سرکوتو بید. هر بزید. بله فرمو که که رجیم. از که که من لیره و توزه لسرکوت رو که که نزمدید. من لیره و دوان حکمتی ترشی آتم. بله. هیوادارم بزرگترین کار، بزرگترین کار عبدالله اوجلان برلاکن. امروز کد خوانی دفعاتی گذاره. بله کاکا رژینگان دیاره برای اوجلان خبرتکاری که لمرجینه گلی کرده که لاره برای خوشایسکانی گلی ما پیوسته ملتی ما خبرت کن. لبروی ملتی ما قرزاری و برزه با خباتی ملتان با خباتی ملتی ما او بدیده هیوادارم او دلسوزی هبه للاین ملتی ما و که هیش من بگمانم که او دلسوزی هیوادارم امسال سالی ازادی برز و جلان و همو زیندان سیاسی کن لهمو پرچکانی کنسان به برز جیان من لگلایا لکه امکاتت باید برز جیان حالی برز برهان من لگلایا برز برهان امکاتت باش باشه کم بزید. مامان از من کاته باش. باشتر برازم لکیو پیوندی اگری که اگو برانگیان؟ لسلیمانی و هنرمت برهان ششویی. سرچاوم. سرچاو که اگو برانگیان؟ فرمو. لسلیمانی و. ولی فرمو. فرمو. خاله برهان. سلاو ریزمه بوتان جان. ولی فرمو. سلاو ریزمه چایش نخان مادکم. زد سپاس. زور سپاس. دنی نوروز همون لعنتی روز ده. از اسلامه با جناتم با استادی برنامه زور سپاس. دیگم کاری که جوان پیروزه. زور هنرمندانه کوکن و یه نصر شش رو بیم آشنا. زور ممنون زور سپاس آنکم. هر بزی. سلام چای همون لعنتی مادکم. هر بزی برای من سپاس با پیوندی که ویش کاک برهان خزمیه و بود. خالما. خالته بله رز من هی بوی گشتکته بوی فرم. زور سپاس تکم رز اسلام هی بو همو اندامانی خزانو زور سپاس بو پیوندی که و خاله جان. بله. بله اوه تلفونی دعای بو برز برهان خالی اشنا خانه مجرزی تایبتی منه بو برز یان و هر و هب نمالی. آشنا خانه و تلفنی دعای بکاتی گذار من نم، آویت تلفن کن داخله با خبر نامه کل قلم میانی خوشه ایستی و نامه درج و باعث کمانه دین. باسی کultur من کر آشنا خان کاریگری کار کنی تو لسر کultur دیاره کultur باعث کر کاریگری هوا کاریگری کار کنی تو دیاره وقت من هنر کمالگار جوان که کمالگار روشن بیه کار راستیم روبه اگه کاریگری تبلو که این تو چون ولی سر کمالگار کنن. بله. او پرسیاره لوانه استاد احمد به جواب بانوی للای منوان لوانه شامل خوام هر فریع او نکام کاریگری شوکار نگار کشان و شوکار پاش ماوی کی زور دوای هنرمند که داره کرد. بسی وادارم کاریگری که باشم هبیتو، وادارم هنرکم. بسی وایک میجوی کی تایبت مندی خوی هبیت. او ارکانی کم نیکیشم که جگه کی خوی بگری ل دهاتو. کاملا کار تو ل سر شوشه پیک و چای لکن دوای بس که وش من لوب که فرمون. Thank you.
هلا دس خوش به براسی جوان بو ناش نخان اگر بس که وانم بو بکی او شوشانه تایبتین حال یعنی بجری یعنی اشتانه که نگارکانی پی اکیشی تایبتین بشوردن لاناش اگر بس که و چون گشتی تاو که کاری او کارب که لسر شوشو دو ای واسی کوالیتی نشتگر منو بله او کار کردنی شوشا لفتره اگل جگه که کار مکر که فرنی تایبتی ها بو بو سوتاندنی شوشا که کاتی که رنگی تایبتی بو سر شوشه بله اینجا او رنگ تایبتیش به شوردن ناروات لکورای سوتین یا نارو بله لدرجه گرمی سرو هزار درجه گرمی و سوتین ریو ل 24 ساعتی جبه لجر گرمی ها بیا اینجا من بفرست انزانی که او فتره او کمالا شوشه او کار جوان نخشانی لسر ابکمو بس کمالای که همه لمالوانه زیادری با خود کردو زیادری لمالو دامنا او زور یعنی گرتو ما با دلو بگیم نه هلم کس بگیره تانش که دست خوش او کتاب که دانا ولا تانش ده او چی هاش بله اما کتابی پیشنگایک بود ل سال 2013 ل آذربایجان ل لوی سطو سیوحوت هنرمندی جهانی بجداری من کرد من یک یک بوم که بتنها ل عراق قوانه و بتنها ل سوئد قوانه که بجداری کرد لو پیشنگایا که اوکو کردیک ل سفارت و همو سفارت سی ولعت کانی نمو بان کرد بو من بجداری کرد با سی تابلو تابلوی پورتریت بو پیشنگاگه درباری پورتریت بو تابلوی پورتریتی حوصرکمو کراکمو پورتریتی کی تریش که دوانیه با کسی که هاورم کردمو و پورتریتی با چهار تابلو بو بورن کسی که برادریشم لیره اما تجربه که زور زور جوان بو لیرش کمالک هنرمندی باشم ناسی که لجهان وانه لهمو جهان و هاتبون بله پیشنگاکش پیشنگای که سرکوتو بود ناوی ششمین پیشنگای جهانی لبینی آذربایجان و کوریا جنوبیا کلشاری قباله لآذربایجان دروس کرا با ماوی هفته اک باش ام همو پیشنگانا چوی لملاتانا ایا بیروکه که لمشتا درس نبو که لکلستان شتیواب که پیشنیارد کردو یا هاتون برا پیری پیشنیارد که دگر باس که بله طبعا من لدو هزار و نو آنه بیروکه ام ورکشوپانه ام پیشانگا هاو باشانه لگل هنرمندانی جیهانا دروز بو علا لیمن لدو هزار و نو من هولی بو ایم خوشبختانه سالی دو هزار و دوانزه گرام وانا قسم لگل چند کسی کردو که کردم بپروژه کو نوسیم بگو من چند کسی که هیو پیمان داداتی و هیوای کدایت که پروژه که اکریت بلام که اکویت سر اوی که ورد کار کن باس کیت هیوا که پس گذا بنوانه او که نکری باشه وی بر بسته گیت بری حتی او کو استاب طاعتی هی نکر آبم مقسم لگال تن کسی که دسالات دار کردوا لگال تن کمپانی که دسالات دار کردوا بو اوی که هنرمندانی جهان که بگرای نوالیه ورکشوب کن همو بابت کان حاضره همو پروژه که حاضره و نشر آو توانه با کل کلی تیچویو با ریسک یعنی نتیجه و پلان را کراو همویو و کسانی که زورش کارمان تیا کردوا خوش بختانا امسال با 2014 لمانی چوارا که چند سپونسرک بلانی تایبتی دسمان کود که اویش چند کسانی که دلسوزی هاوری و برادری نزیکی خوم مملا کردستان که هاریکاریان کرده کسانی حکومی کسانی پریواتن کسانی پریواتن هاریکاریان کردون بلام استا لین حکومیش من هینا و که الاساس روشن بیری ببه لگل مانا هاریکاری که بلام بدا خوا ام ظروفی استای کردستان ویلی کردو که پروژه کمانی بمعاشی که پروژه کمانی را گر بلام خوی نابه وای بی لبر اوی که ما که پلان بوشتیک دابن ریت کسانی تر بان که لسر تو که بله لدر وانی خلق پلان دا آنی با اوکاتو با اوهینا بایا اول وانی بودجه که حساب کرده که با اوکات دا بره اگر هر شتی کشین بکره بلا بدا خوانه ناچار بوین که پروژه که دواب خین با کاتی که دیاری نکرو نزانین استاکه اتوانی بکن بلا پیمان مور گرتوه چلا روشن بیری وانی چلا لانانی سپونسر وانی که ام پروژه ایکن او منش کسی کم که زور پیداگرم لسر اوشتانی که امه بیکم و هر امه او پروژهش بکم ایشالاش هر سرگره هیوادار بلان ایش بین ببرو پیری لبروی کاری که جوانه کاری هنری همیشه کاری جوانه
بله اوکو ابته پردیګ بو لبیني هنرمندانی خومن کله کوردستان او هنرمندانی جهانه درګای کوملک درګه اکرته بو کوملک هنرمندی کا درنه کوتون یعنی او اشتکی براستی اشتکی گرینگا کا باخی پی بدریتو کا لو جو پروژانه کا بکری بو اویکا ملتی ا مجوال بکی کا بخته مستوای ملتانی جهانه وانه کا وانج بتوانن اوکو ملتانی جهان پیشواسی لا کسانی دروی ملتانی تربی تا کلتور و هنر و شوازی ملتی خومن بناسین بزیان کلتور و ایشی هنری بگرنو بیرکو بله اشنا خان ملتی اما بگشتی چنده هوگری کاری شوکاری؟ ملتی اما هوگری کاری شوکارین چنده پیشوازی لیکن؟ چنده بله. پشتگری لیکن؟ بله وکو پشتگیری حتی وکو راده اکی دیاری کراو پشتگیری لیکن معنویان پشگیری ولی کن الان ایشا کن جوان و چاکا بالام که گشت اوی که الان تنها و بس نیه برای نه که گشت اوی تیا توی کیه و یان هی نکیه و بده خوانه که ملتی اما نه و زور لو بابتی هنریا تیا توی زوری پی صرف کت بله سردانی پرچکانی تری کردستان کرد و دیار شه و کاری باشه بته بدل سنمن کاکادی و کاک فردین و آنها کمالک شه و کار و پیکرتاشن که براسی کاری جوانه کن یعنی لباکوری کردستان هر وها هیچ حال نداوا چوی یعنی حال نداوا پشید او پیشانگانه که پیش نیار کرد و با باشوری کردستان با آنی شیب که دو که بتوانش تیکی و اشلی و رک خید بله حتی استا سردانی پرچکانی کردستان وکو پروژه که هنری نم کردوا بلا ما که سردانی که اصحایی کردو ما بلا کردستانی ایران بینیوا کردستانی ترکیه هم بینیوا کردستانی سوریاش کسانیش مناسی ولا رگای ام ورکشوپانو ام پیشنگا هاوباشانی که کردو ما لولاتانی تر پرچکانی تری کردستان آوانه لگل آوانشا هر همان هیوامان هی که بتوان کاری که هاوباش فکین که همو به کوانه وکو کردستانی گوره بتوان که پیشوازی ل جهان بکن و کردستان همی بگشتی بناسین همو پارچه کانه وانیا اوش هر هیوایی که ترما که هیوا دارم که بیهنی ندی یان پشگیریم بکره که بتوانین او بیهنی ندی لحس پارچه اکتری کردستان رو بیمن آماده ماری کاری آنکم بو کنتاکت گوری که همه لناو جهانا پیم خوش که هاری کاری هم کم و رگام بو کم وانیا بله اشنا خان لسوید پیشنگت کردو تو جناب بله پیشوازی خلکی را چون بو تابلو کنید؟ بله پیشوازی ایره زور پیشوازی بشوی که باش اکریت پیان خوشا بطای بطی که بزانن هنرمندی که کل دروی ولات و هاتوی بطای بطیش که بزانن کل ناو نطوری سویدا لناو سویدیا لناو اروپیا کارکی تو که خود زیانا که توانه لیان هم اشتویت کلتور و ملتکی خود بارس که توان لناویانا او پیشوازی که جوان دکره جوان مکره باشه و وکو الان قبول کرام لناویانا بله ما هیچ من نما کاتی برنامه که ورده ورده دعایی دی اگر شتی که دعایی تی یعنی اگر هیوا و آرزوی که تی لحکومتی حرم یعنی مکشتی لگلی کرد پیم خوش را باسی که فیم باش از اسفاس بیرم چولی را باسی پیشنگای بکم که با کمال هنرمند لپولونیا لوارشو کردم بلا هر خود کردم نخیر من ریکم خست بلان با کمال هنرمندان لکردستانی شوانه و لعراق وانه همی وانه لپولونیا لدیسمبر 2013 امش هنرمندانی که لکردستان و بجداری بون ساکر فاروق و دیاری کافروشی و خون بجدار بوم نشمیل جمال گوران جاف لمی حسین ایوان حکمت امانا لگل جنیکی سویدیش من لگل آبوکو میوان ماریا لویس امانش طبعا سفارت عراقی هاری کاری کردین لبه پیشوازی که زور زور باش من لیکرا زور زور سرکوتو بو منش خوشحالم که اتوانیم او کمالا هنرمندش دل خوش کم که بتوانم نامیان لدروانی لمریتی خواه مزیاش نخان هیوا دارم هلا و کار جوانان بکی تو مزایت سپاس تکن و هیوا سرکوت زور سپاس تکم و هیوا دارشم که لانگران و دسالا دارانی کردستانش کار جمع بکن و آنکه بتوانین آج جورا پروژانه لکردستانا بشه وی کفر آن ترکیه نو پشیل مرا و دعو کاریان لکه هیوا دارن سپاس تکم زور سپاسی همو تانه کم زور سپاسی توش کم زور سپاسی کم کردستان هر بزی ولی ایزانو خوشایستان هتی نکوتای امی وار باشه تا ای وار باشه کیتر و بختواری تانس فرم
Charles.